لەم هەنگاوە سەرەتاییە ئەوە بوو کە ئێمە ئەم پرۆسەیە، ئەم پڕۆژەیە وەکو چارەسەری ڕاستەقینە و کاریگەر بناسێنین. گرتنەکە لە ڕێگەی کەرەستە و پێداویستی تایبەتی خۆیەوە ئەبێت کەسێکی شارەزا کە بتوانێت هەڵسوکەوت بکات لەگەڵ سەگا بزانێت کە بە شێوازێکی تەندروست و و ئاژەڵ دۆستانە ئەم سەگە ئەگرێت. سەرەتا وەکو خۆبەخش دەستم پێکرد زیاتر ئەوەی کە ئەمتوانی بیکەم سیارم ئەهێنا بۆ ئەوەی کە بتوانین بچین بەدەم کەیسەکانەوە ئەو کاتە کە پرۆژەی TNR مان نەبوو هێشتا زیاتر پرۆژەی rescue مان ئەکرد. پڕۆژەی TNR یا گرتن نەزۆککردن گەڕانەوە پڕۆژەیەکە کە لە جیهان و لە وڵاتانەی کە کێشەی سەگی بێلانەیان هەیە پەیڕەوەکرێ بۆ کۆنترۆڵکردنی زۆربوون و و چارەسەرکردنی کێشەی سەگی بێلانە. پڕۆژەی گرتن نەزۆکردن گەڕاندنەوە ئێمە لە کۆتایی ساڵی 2020 دەستمان کرد بە پڕۆژەکە لە قۆناغی یەکەما ئێمە 100 سەگمان نەزۆ کرد بەڕاستی ئامانج لەم هەنگاوە سەرەتایی ئەوە بوو کە ئێمە ئەم پرۆسەیە، ئەم پڕۆژەیە وەکو چارەسەری ڕاستەقینە و کاریگەر بناسێنین. ئەینا ئێمە خۆمان لە سەرەتاوە ئەمانزانی کە عەمەلیاتکردنی سەت سەگ لەوانەیە بەو شێوەیە کاریگەرییەکەی دەرنەکەوێت. بەڵام خۆشبەختانە وردە وردە ئەم چارەسەرە بڵاو بۆوە و ئێستە شوێنی تریش بە خۆشحاڵییەوە قەناعەتیان کردووە، هەندێک لە دەزگا حکومییەکانیش بەڕاستی بڕوایان کردووە کە بەڵێ ئەمە چارەسەرە ڕاستەقین و ڕاستەقینە و کاریگەرەکەیە و لە دنیاشا بەڕاستی هەر بەو شێوەیە ئەو محاوەلەیە کراوە نەک لە ڕێگەی کوشتن و ژەهر خوارکردن و ئەم کاردانەوە نائینسانی و ناکاریگەرانەی کە لێرە و لەوێ لە شارەکانی کوردستان ئەیانبینین. لەم پرۆژەیە تەبان سەرەتا ئەبێ ئەو سەگانەی کە ئەتەوێ نەشتەرگەری نەزۆککردنیان بۆ بکرێ بگیرێن گرتنەکە لە ڕێگەی کەرەستە و پێداویستی تایبەتی خۆیەوە ئەبێت کەسێکی شارەزا کە بتوانێت هەڵسوکەوت بکات لەگەڵ سەگا بزانێت کە بە شێوازێکی تەندروست و و ئاژەڵ دۆستانە ئەم سەگە ئەگرێت و دوای ئەوە ئەبرێنە شوێنی تایبەتی خۆی ئایا نەخۆشخانەی ڤێتەرنەری بێت یا شوێنێک بێت کە وەکو شوێنەی ئێمە کە پڕۆژەی ئەم پڕۆژەی تیا جێبەجێ ئەکرێ یا هەر شوێنێکی تر کە ئەم پڕۆژەیە جێبەجێ بکرا سەگەکە ئەبرێتە ئەوێ. بۆ گرتنی سەگەکان پێویستە کە ئەو کەسە ڕاهێنانی تەواوی پێکرابێت بۆ ئەوەی کە بتوانێت کە ئەم سەگە بە شێوازێکی مرۆڤ دۆستانە و و ئاژەڵ دۆستانەش بگوازێتەوە چۆن سەلامەتی سەگەکانمان لەلا گرنگە سەلامەتی مرۆڤەکەشمان لا گرنگە بۆیە وها باشترە کە ئێمە ئەو سەگە ناناسین پێداویستی خۆپارێزیمان هەبێت لە دەستکێشی تایبەت بە گاز لە جلی تایبەتی جلێکی تەنک یا جلێکی کە قۆڵی ڕووت بێت ئەو لەو حاڵەتەیە لەوەچێ ئەو کەسە معڕز کا بۆ ئەوەی کە سەگەکان گازی لێ بگرن یا کێشەی بۆ دروست بێت وەکو وتمان دەستکێشی تایبەتی خۆیەوێت کەلوپەلی پێداویست گرتنەکە ئایا شەبەکە بێت یان قەفەز بێت لە هەنێ وڵاتە یا هەنێ کات هەیە کاچ پوڵە یا هەنێ سەگ هەیە کە ناگیرێن ئەکرێ لە ڕێگەی بەنجکردنەوە بە blowpipe یا بە هەچ ئامێرێکی تری بەنجکردن بتوانرێت ئەو سەگە بێهۆش بکرێت پاشان بگوازرێتەوە بۆ ئەو شوێنەی کە نەشتەرگەریەکەی تیا ئەنجامەدرێت. تەبعەن ئێمە لەم پرۆسەیە یەکەم جار ئەبێت تیمێک لە خۆبەخشەکانی خۆمان ئەڕۆینە ناوچەیەک نزیکەی حەوت سەگ دە سەگ ئەگرین بۆ ئەوەی کە لە ڕۆژی دواترا نەشتەرگەریان بۆ بکرێت ئەمە لەو قۆناغانەیە کە ئێمە پرۆژەی TNR مان کردووە یان گرتن نەزۆکردن گەڕانەوە بەم شێوەیە جێبەجێمان کردووە بۆ نمونە هاتوینەتە ناوچەیەکی لەم شێوەیە لێرە توانیومانە هەشت سەگ دە سەگ بگرین هەڵبەت هەندێک پێداویستیمان بێگومان بەکارهێناوە هەرچەند بەداخەوە پێداویستیەکان پێداویستی زۆر زۆر پێشکەوتوو نەبوون و هەندێک جار مەترسی بەڕاستی لەشە لەسەر ژیانی خۆبەخشەکانمان دروست بووە سەگێک کە ترساوە کە بە شێوەیەک لە شێوەکان هەڵهاتووە لێمان لە قۆناغی دووەما لە ڕۆژێک دواتر یان دوو ڕۆژ دواتر ئەم سەگانە نەشتەرگەرییان بۆ کراوە و ماوەی هەفتەیەک بۆ دە ڕۆژ لە لای ئێمە ماونەتەوە، خواردنیان دراوەتێ، شوێنیان پاکراوەتەوە و لە هەمان کاتا دەرزییان بۆ کراوە بۆ ئەوەی کە بە ساغ و سەلامەتی بگەڕێنرێنەوە شوێنی خۆیان. لە قۆناغی دووەمی پرۆژەکەیان پرۆژەی یا پرۆسەی نەشتەرگەری نەزۆکردنمان هەیە زۆر لە هاوڵاتیان وازانن کە نەزۆکردن لە ڕێگەی دەرزیەوە ئەبێ یا لە ڕێگەی حەبێکەوە ئەبێ کە ئەدرێ بە سەگەکان بەڵام وانە نەزۆکردن لە ئێستایا لە هەموو جیهانە لە ڕێگەی نەشتەرگەریەوە ئەکرێت دەرزی هەیە بەڵێ کە بۆ ماوەیەکی کورت کە ئەو جووتبوونیان دوا بخا یا ئەو داواکردنی نێرەیان دوا بخا لە مێیەکانە بەڵام ئەمە شتێکی کاتیە بۆیە لە ڕێگەی نەشتەرگەرییەوە ئەم سەگانە نەزۆک ئەکرێن. بۆ نێرەکان گونەکانیان لا ئەبرێ، بۆ مێیەکانیش هێلکەدان و لەگەڵ ڕەحمیان لا ئەبرێ لە ڕێگەی نەشتەرگەرییەوە. ئەمە تەبعەن ئەبێ دکتۆری شارەزا بیکا، ناکرێ کەسێک کە شارەزایی نییە لە نەشتەرگەرییا یا لە شوێنێکا کە بە کەڵکی نەشتەرگەری نایە ئەم نەشتەرگەرییە بکرێت و پاش نەشتەرگەری ئەم سەگانە لە شوێنێک ئەمێننەوە بۆ چاودێری کردن و بۆ دەرزی ئازار بۆ دەرزی ئەنتیبایۆتیک بۆی کە شوێن برینەکان ئیلتیهاب نەکا و دوای ئەوە قۆناغی سێیەم دەست پێ ئەکا لە قۆناغی دووەما هەر ئێمە لە کاتی نەشتەرگەریا کە سەگەکە بەنجە ژمارەیەکی تایبەت ئەین لە گوێچکەی ئەم سەگە کە ئەمە بۆمان دیاریە کات یەکەم شت کە ژمارەیەکی تایبەتی هەیە و ئەو ژمارەیە داتا و record ی ئەم سەگە لە لای ئێمە ئەمێنێتەوە ئەزانین لە کوێ هێناومانە کێ نەشتەرگەریەکەی کردووە چ کێشەیەکی هەبووە لە کاتی نەشتەرگەریەکەیە چ ڕۆژێک نەشتەرگەریەکەی بۆ کراوە و چەند ساڵ دوای ئەوە ببینرێتەوە لە ڕێگەی ئەم ڕقەمەوە ئەزانین کە چی بۆ کراوە و کەی عەمەلیاتەکە کراوە و لەگەڵیشیا ڤاکسین ئەکرێ کوتانی بۆ ئەکرێ بۆ ئەوەی کە نەخۆشی هاری کە یەکێکە لە نەخۆشیە هەرە ترسناکەکان کە لە ڕێگەی گازی ئاژەڵی کێویەوە و کاتێک سەگێکیش بەرکەوتەی هەبێ لەگەڵ ئاژەڵە کێویەکانەوە ئەکرێ ئەم ڤایرۆسەی بۆ بگوازرێتەوە بۆیە ئێمە کوتانیشی بۆ ئەکەین دژی ئەو نەخۆشیە و پاشان وەکو وتمان ماوەی پێنج ڕۆژ بۆ هەفتەیەک ئەمێنێتەوە تا برینەکەی بەتەواوەتی چاکە بێت و و قۆناغی سێیەم دەست پێ ئەکا کە گەڕانە. بەڵێ ئێمە قۆناغی نەزۆکردنەکە چۆن ئەنجام ئەدرێ؟ پزیشکەکانی ڕێکخراو بە خۆبەخشانە هەڵبەت لە قۆناغەکانی ترا ئێمە نەخۆشخانەی ڤێتەرنەری ئۆکسیشمان لەگەڵ بووە کە هاوکاری کردوین وەکو ستافی پزیشکی ئێمە پزیشکەکانمان ئەم سەگانە نەشتەرگەری ئەکەن هەندێک جارە بۆ لە ڕۆژێکە هەشت سەگ نۆ سەگ یان کەمتر زیاتر نەشتەرگەری کراون و بە هاوکاری خۆبەخشەکانیشمان بێگومان ئیشەکە ئیشێکی زۆر زۆر قورسە بەڕاستی زۆر جار پزیشکەکان کە لە بەیانی سەعات نۆ دەستیان پێکردووە هەتاوەکو سەعات پێنج و شەش خەریکی نەشتەرگەری بوون و ئیشەکە بەو شێوەیە جێبەجێ کراوە. قۆناغی سێیەمدا کە گەڕانەوەی سەگەکانە، ئێمە وەکو ڕێکخراوی پاکۆ کاتێک کە ئەم ئەم پڕۆژەیە ئەکەین، مەرجمان ئەوەیە کە ئەو سەگە بگەڕێنرێتەوە شوێنی خۆی، چونکە تەنها بە نەزۆک کردن و دوورخستنەوەی ئەم سەگە کێشەکە چارەسەر نابێ. لە ڕووی زانستییەوە کاتێک کە تۆ سەگێک لە شوێنێک لا ئەبەیت، دوای ماوەیەکی کورت سەگێکی تر یەتەوە شوێنەکەی، ئەگەر ئەم سەگە نەگەڕێنینەوە شوێنی خۆی. بۆیە بۆ ئەوەی کە ئەم پڕۆژەیە چارەسەرێکی ڕاستەقینەمان باتە دەست، ئەبێ ئەم سەگە بگەڕێنرێتەوە شوێنی خۆی، پاش دڵنیابوون لەوەی کە تەندروستی سەگەکە سەلامەتە و هیچ کێشەیەکی نەماوە، برینەکانی باشن، تەقەڵەکانی وشک بوونەتەوە، لەو کاتەیا ئەیگەڕێنینەوە هەمان شوێن کە سەگەکەمان لێ هێناوە و لەبەرئەوەی کە ئەم شوێنە شوێنی سەگەکە بووە لە ئەسڵا یەکسەر ڕایەتەوە لەگەڵ شوێنەکەیە و کێشەی نابێت و تەبیعەتی هەموو سەگێکیش وایە، سروشتی هەموو سەگێک وایە کە پارێزگاری لە ناوچەکەی خۆی ئەکا، پارێزگاری لە شوێنەکەی خۆی ئەکا بۆ ئەوی کە سەگی تر نەیەتە ئەو ناوچەیەوە، بەمەش توانیمان کە لە ڕێگەی نەزۆک کردنەوە ڕێگری لە دروستبوونی چەنەها بەچکە سەگی تر بکەین کە کێشەکەمان بۆ گەورەتر ئەکات و لە کاتێکا کە لە لای ئێمەن تەعامولێکی باشیان لەگەڵ ئەکرێ میهرەبانانە تەعامولیان لەگەڵ ئەکەین ئەم سەگە فێرە بێ کە مرۆڤ زەرەر نییە بۆی و لەو کاتە ئەگەر مرۆڤێک زەرەری پێ نەگەیەنێ ئەم سەگەش زەرەری پێ ناگەیەنێتەوە و خاڵێکی تریشمان دەست کەوت کە کوتانمان بۆ کرد نەخۆشی نەگواستەوە و پارێزگاریش لە شوێنەکەی خۆیەکە کە سەگی تر نەیەتە ئەو شوێنەوە. قۆناخی گەڕاندنەوەی سەگەکان تەبعەن یەکەم خاڵ کە زۆر زۆر گرنگە ئەبێ بۆ ناوچەکانی خۆیان بێت لەبەرئەوەی ئێمە ئەگەر بێت و لە کۆڵانێکا هیچ سەگێک نەهێڵین دواتر سەگی لە شوێنی ترەوە بۆ دێ واتە ئێمە ناتوانین کە بەداخەوە هەندێک جار لایەنە حکومییەکان ئەم ڕێگەیەیان جێبەجێ کردووە کە وتویانە با ئێمە بێین لە فڵانە گەڕەک هیچ سەگ نەهێڵین هەمووی بەرین ئێ ئەم سەگانە لە شوێنی ترەوە دواتر سەگی تر دێ و ناوچەکە دووبارە ئەوە لەبەر ئەوە زۆر زۆر گرنگە ئەو سەگە نەشتەرگەری کراوانە بهێنرێنەوە ناوچەکانی خۆیان بە تەندروست بە شێوەیەکی تەندروست ئەژین ڤاکسینیان بۆ کراوە و لە هەمان کاتیشا زیاد ناکەن و ناهێڵن لە شوێنی تریشەوە سەگی تر بێتە ناوچەکانیان. ئێمە لە سەرەتای پرۆسەکەوە لە ساڵی 2020 کە دەستمان کردو بە گرتن نەزۆکردن گەڕاندنەوە ئێستا نزیک بۆتەوە لە 500 سەگ کە نەشتەرگەریمان بۆ کردوون هەڵبەتە ئەم چارەسەرە بەڕاستی ئێمە هاوارمان زۆر زۆر کردووە دەیان جار چوینەتە لای لایەنی حکومی و لایەنی ناحکومیش بۆ ئەوەی کە هاوکاریمان بکەن و fund ی ئەم پڕۆژانە بکەن نەک هەر بۆ ئێمە بۆ شوێنی تریش بۆ ئەوەی کە لە ماوەیەکی کەمدا ژمارەیەکی زۆر زیاتر بکەین ئامانجەکەی ئێمە ئەوە بووە بەڕاستی بەس بەداخەوە لەبەر ئەوەی کە پشتگیری دارایی بۆ پڕۆژەکە نییە لەبەر ئەوە بە خاوی ڕۆشتۆتە پێشەوە بۆ ئەوەی کە بتوانین کاریگەرتر بێ ئێستە ئێمە لە ناوچەی قلیاسانین وەرن لایەنە حکومییەکان لایەنە ئەهلییەکان ئەوانەی کە بڕوایان بەم قەزییە هەیە وەرن با لە ماوەی دوو مانگا هەموو سەگی ئەم ناوچەیە نەشتەرگەری بۆ بکرێ ئاوا ئەتوانین بڵێین کێشەی ئەم ناوچەیەمان چارەسەر کردووە. مانگی پێنجی ساڵی 2020 بوو کە وەکو خۆبەخش پەیوەندیم بە ڕێکخراوی پاکۆوە کرد بۆ پاراستنی ئاژەڵان. سەرەتا کێشەم هەبوو لە پەیوەندی لەگەڵ ئاژەڵانە بە تایبەت پشیلە و سەگ کە لە مناڵیەوە زۆر زۆر لێیان ئەترسام و خۆم چەند حاڵەتێکی ناخۆشم بەسەر هاتبوو کە ڕاویان نابووم یان کە پێم وەڕی بوون زۆر زۆر ترسا بووم یان پشیلە چنگێکی لێیابم یان گازێکی لێگرتبم و ترسێکی زۆرم لا دروست بوو. ئێوارەیەکی درەنگ بوو هەر لە ساڵی 2020 دا پشیلەیەکی ڕەش هاتە حەوشەکەمانەوە دیار بوو کە وەزعی زۆر زۆر خراپ بوو کەوتبوو ناو سیکۆتینەوە نازانم سیکۆتین بوو مادەیەک بوو کە هەموو جسمی داپۆشی بوو جوڵەی بۆ نەئەکرا ئەم پشیلەیە و قەت ئەوەنە نزیک نەبوومەوە لە پشیلەیە کە بتوانم دەستی لێ بەم بە تەواوی یان کە هیچ هیچ دژایەتیەکم پیشان نەیە هەوڵ نەیە پەلامارم بات دەست بەجێ هەوڵما کە لەگەڵ خوشەکەم و براکەمە بردمان بۆ veterinary و ئەم پشیلەیە بوو بە نمونەیەکی زۆر باش بۆ من کە بتوانم زیاتر لێیان نزیک بمەوە و بۆم دەرکەوت کە ئەتوانم هاوکاریان بکەم ئەتوانم کە ژیانیان ڕزگاکەم بۆ بۆ توانایی کە خۆم هەمە. یەک دوو حاڵەتێکی ترم بۆ دروست بوو کە کەیسەکان ئەهاتم پشیلە ئەهاتە بەردەمم برینار بوو یان شتێک هەوڵمایە هەوڵمایە زیاتر لەگەڵ ماڵەوە بە تێچووی خۆم و بە توانای خۆم یارمەتیان بم بەڵام دواتر بیرم کردەوە کە ئەم شتە دواتر کێشەکەم بۆ دەرکەوت کە زیاتر چوومە ناو بابەتەکەەوە بابەتی ئاژەڵانی بێلانم بۆ دەرکەوت گەڕانم کرد بە دوایە بۆم دەرکەوت کە ئەم شارە کێشەی ئاژەڵانی بێلانی هەیە هەم لە پشیلە هەم لە سەگ بە تایبەتی کە ئیتر چارەسەرەکەشی لەو کاتەیە کوشتن و ژەهرخوارکردن و عەزێتدانیان بوو لە ناو خەڵکەوە باردۆخەکە زۆر زۆر خراپ بوو هەوڵما هەوڵما تواناکانم زیاتر کەم لە ئاستێکی ترە بۆی کە یارمەتەکان زۆرتر بێ بۆ ئاژەڵان خۆشبەختانە توانیم ڕێکخراوی پاکۆ بدۆزمەوە پەیوەندیم بە دکتۆرە لاڤینەوە کرد و فۆرمەکەم پڕ کردەوە و وەکو خۆبەخشێک دەستم پێکرد سەرەتا وەکو خۆبەخش دەستم پێکرد زیاتر ئەوەی کە ئەمتوانی بیکەم سەیارەم ئەهێنا بۆ ئەوەی کە بتوانین بچین بەدەم کەیسەکانەوە، ئەو کاتە کە پڕۆژەی TNR مان نەبوو هێشتا زیاتر پڕۆژەی rescue مان ئەکرد کە هەفتانە دەرەچوین بەدەم کەیسەکانەوە و ئەو کەیسانەی کە تەلەفونیان بۆ کردین سەگ بوو یان پشیلە بوو و پێویستمان بە هۆکارێکی گواستنەوە بوو گرنگترین پێویستی بوو من لەو کاتەیا ئەمتوانی سەیارەکەی خۆم بەکار بێنم زۆربەی هەفتەکان سەیارەم ئەهێنا و وردە وردە یەکەم ئەرکم کە دەستم پێکرد لە پاکۆیا ئەوە بوو کە سەیارەکەی خۆم پێشکەشە کرد بە ئیشەکە. ڕۆژانە کاژمێر دە لە بەریدەکە کۆ ئەبینەوە لەگەڵ خۆبەخشەکانی کە ئەو ڕۆژە کاتیان هەیە بێن لەگەڵمانە یینە ئێرە دەستەکەین بە پاکردنەوەی شوێنەکە لە بەرەی کە زۆر زۆر پیس ئەبێت کەیجەکانیان پا ئەکەینەوە خواردنی تازەیان بۆ دائەنین ئاوەکانیان بۆ پڕەکەینەوە و ئەو فەرشەی کە پیس بووە لە ژێریانە دایخین لەبەر سەرمایە ئەوانە لا ئەبەین و فەرشی تازەیان بۆ دائەنین کەیجەکان پا ئەکەینەوە و دووبارە ئەیانکەینەوە cage و ئەو سەگانەشی کە پێویستیان بە دەرزی و بە پێداویستی پزیشکی ئەبێت لە ڕۆژەکەیا بۆیان ئەکەین و دواتر ئەگەڕێینەوە بۆ ئۆفیسی بەریدەکە. ئەم ئەرکەی کە ئێمە گرتومانەتە ئەستۆی خۆمان لە ڕێکخراوی پاکۆ هەم خۆم و هەم خۆبەخشە هاوڕێکانی ترمان کە پێکەوە کردومانە بەڕاستی هەستێکی تایبەتت پێ ئەبەخشێ کە هەتاوەکو تاقی نەکەیتەوە نازانی کە ئەتوانی چ شتێکی گرنگ بکەی لەناو کۆمەڵگەکەتا. بێگومان پڕۆژەی گرتن نەزۆکردن گەڕانەوە لە ڕووی داراییەوە پێویستی بە تێچوویەک هەیە ئێمە ئەوەی کە لەسەر ڕێکخراو بووە وەکو خۆبەخش وەکو پزیشک هەموو ئەوانە بە خۆبەخشیشیان کردووە بەڵام بەداخەوە ئەو لایەنانەی کە بڕوایان بەم قەزیە هەیە و ئامادەن وەبەرهێنانی تیا بکەن هێشتا لە کوردستانا زۆر کەمن بەڵام لەناو ئەو کەمانەیە کە بڕوایان پێی هەیە کۆمپانیای ئایکیو یەکێک بۆ لەوانەی کە بەڕاستی زۆر دەست پێشخەری کردووە و زۆر زۆر هاوکاری ئەو قۆناغانەی کردووە کە ئێمە دەستمان داوەتێ ئێمە زۆر زۆر سوپاسیان ئەکەین و هاوکاری ئەوان بڕوابوونی ئەوان بەم بوارە ئینسانیە ئەوە هاندەرێکی زۆر بووە بۆ ئێمە. پڕۆژەی گرتن، نەزۆککردن، گەڕانەوە لە جیهانە بە ڕاستترین ڕێگە دائەنرێ بۆ چارەسەرکردن و کۆنترۆڵکردنی زۆربوونی کێشەی سەگی بێلانە یا زۆربوونی ژمارەی سەگی بێلانە کە بە تایبەتی لەو وڵاتانەی کە کەلتور و ئاین ڕێگە نایە کە ماڵەکان سەگ بەخێوکەن کە وڵاتی ئێمەش وەکو وڵاتێک مسوڵمان یەکێکە لەوانە و و کەلتوری سەگ بەخێوکردن کەلتورێکە کە کۆمەڵگەی ئێمە تا ڕادەیەکی زۆر ئەتوانین بڵێین کە قبوڵی ناکات بەڵام لە وڵاتانی دەرەوە ئەوەیە کاتێک کە سەگەکە نەزۆک ئەکەن لە ڕێگەی شێڵتەرەکانەوە هەر ماڵێک دوو یا سێ سەگی هەیە و کە بەخێویەکە جا بۆیە ئەکرێ وڵاتی ئێمە بە نمونەی هندستان بە نمونەی پاکستان تورکیا ئێران و زۆر وڵاتی تریش کە هەمان کەلتوری ئێمەیان هەیە لە ڕووی بەخێوکردنی سەگەوە ئەم پڕۆژەیە جێبەجێ بکەین و لە زۆر وڵاتە ئەکرێ نمونەیەک بهێنینەوە بۆ نمونە لە ئەفغانستان ڕێکخراوی مەیهیو هەیە کە پرۆژەی TNR یان کاتێ دەست پێ کردووە تەوان سەرەتا بە کوشتنی سەگەکان حکوومەت دەستی کردووە بە کوشتنی سەگەکان و و لەناوبردنیان لەبەرەوەی کە ژمارەیەکی زۆر یا ڕێژەیەکی زۆری نەخۆشی هاری هەبووە لەناو کۆمەڵگای و سەگ کە پەلاماری خەڵکی یاوە یان پەلاماری ئەو هاوڵاتیانەی یاوە. تووشی نەخۆشی هاری بوون و بەداخەوە کە گیانیان لەدەستداوە. کاتێک کە دەستی کردووە بە کوشتنی ئەم سەگانە لە جیاتی ئەوەی کە ڕێژەی نەخۆشی هاری کەم بێتەوە، بگرە بە پێچەوانەوە ڕێژەی نەخۆشی هاری زیای کردووە. لەبەرئەوەی بە لەناوبردنی ئەم سەگانەی کە خۆیان لەناو شاران بەرکەوتنیان نییە لەگەڵ با بڵێین ژیانی کێوی و ئاژەڵانی کێوییە، سەگێک هەیە کە ئەکرێ نەخۆشی هاری نەبێت، بەڵام کاتێک کە تۆی ئەم سەگانە هەڵەگری لایە بەی ئەیکوژیت، دووریەخەیتەوە لە شوێنی خۆی، کۆمەڵێک سەگ یەنە ناوچەکەوە کە لە قەراغی شارەوە کە لەگەڵ ژیانی کێوییا بەرکەوتەیان هەبووە ئەو و تەعامولیان لەگەڵ مرۆڤا نەبووە ئەو کاتە ڕێژەی گازگرتن و و ئەگەری گواستنەوەی نەخۆشی هاری زۆر زۆر زیاتر ئەبێت وەک لەو حاڵەتەی کە ئێستا هەمانە بۆیە گرتن نەزۆککردن گەڕانەوە باشترین چارەسەرە. بەڕاستی ئێمە وەکو ڕێکخراوی پاکۆ ئەتوانم بڵێم بە تەوازوعەوە ئەم قسەیە بکەم شانازی ئەوەمان پێ بڕاوە کە وەکو یەکەم گروپی ئاژەڵدۆستی، یەکەم ڕێکخراوی ئاژەڵدۆستی ئەم پرۆسەیە بناسێنین بە تاکی کورد و بە کۆمەڵگەی کوردی و هاوڕێ ئاژەڵدۆستەکانیشمان لێ ئاگادار کردۆتەوە کە بەڵێ گرتن نەزۆکردن گەڕاندنەوە تاکە چارەسەری کاریگەر و مرۆڤانەیە، چارەسەرێکی میهرەبانانەیە و لە هەمان کاتیشا بەڕاستی کێشەی خەڵک چارەسەرەکا. ئێمە وەکو ڕێکخراوی پاکۆ دڵمان خۆش بووە کە سبەی دووسبەی خەڵکێکی تریش دەست پێ بکا، ڕێکخراو و دامەزراوە و لایەنی حکومی تریش دەست پێ بکەن و ئێستە وردە وردە خۆشبەختانە هەر تەنها ئێمە نین و خەڵکی تریش دەستی کردووە بەو پرۆسەیە پرۆژەیە با بڵێم. تەبعەن بە پێی یاسای وڵاتی عێراق لە ساڵی 1970 کانەوە لە 74 بۆ 1970 یاسایەک دانراوە کە بۆ کۆنترۆڵکردنی ژمارەی سەگی بێلانە هەستاون بە کوشتن یا ئایا بە ژەهر بێت یا بە فیشەک بێ بەڵام ئێمە ئێستا لە ساڵی 2025 ین و لەو کاتەوە کە ئەم سەگکوشتنە بەردەوامە ئەم کێشەیە چارەسەر نەبووە لە ساڵی 2025 ناکرێ هەمان ڕێگەی ئەو ئەو کاتە بەکاربێنینەوە کە 40 بۆ 50 ساڵ پێش ئێستا ئەکا لەبەرئەوەی کە جگە لەوەی کە کێشەکەی بۆ چارەسەر نەکردوین بۆتە هۆی زیادبوونیان و ئەبێتە هۆی بڵاوبوونەوەی توندوتیژیش لە نێوان کۆمەڵگەدا و کوشتن ئەبێ بە کردارێکی ئاسایی کە خۆی لە ئەم کوشتنە هی مرۆڤ بێ یا ئاژەڵ بێ یا هەچ ڕۆح لەبەرێک بێ کارێکی قێزەونە کارێکە کە مرۆڤێکی سەردەمیانە نابێ نابێ ئەم ئەم ڕێکارە بگرێتە ئەستۆ. ئێمە ئەبێ بۆ بۆ چارەسەرکردنی ئەم کێشەیە بزانین وڵاتانی دەرەوە چیان کردووە ئەو وڵاتانی کە پێش ئێمە ئەم کێشەیان هەبووە چیان کردووە کە لە زۆربەی وڵاتان کە هەمان کەلتوری ئێمەیان هەیە پڕۆژەی گرتن نەزۆککردن گەڕانەوە جێبەجێ کراوە. تەبعەن ئێمە پێش ئەوەی وەڵامی ئەوە بدەینەوە کە ئایا گرتن نەزۆکردن چارەسەرە، گرتن نەزۆکردن گەڕاندنەوە چارەسەرە، با ئەو پرسیارە لە خۆمان بکەین ئایا ئەو چارەسەر بە ناو چارەسەرانەی کە هەتاوەکو ئێستا بە دەیان ساڵی پێشوو گیراونەتە بەر ئایا بەڕاستی چارەسەر بوون؟ ئایا توانیویانە کێشە و گلەی خەڵک ببڕن؟ ئایا بەڕاستی ژمارەکان کەمیان کردووە سەرەڕای ئەم هەموو کوشتن و ژەهر خوارکردن و ئەم هەموو توندوتیژیە؟ بە هیچ شێوەیەک نەخێر، چونکە ئێمە بیرمان نەچێ کوشتنی ئەم ئاژەڵە بێلانانە هەر تەنها دوێنێ و پێرێ ڕووی نەداوە، لە حەفتاکانەوە لە یاسایا هەیە کە ئەم ئاژەڵانە ئەبێ بکوژرێن و کاریگەری بێ ئەنداز خراپی لەسەر لایەنی دەروونی خەڵک هەم لە تۆڕە کۆمەڵایەتیەکان بەجێهێشتووە هەم ئەو خەڵکەش کە بە ڕاستەقینە ئەم ڕووداوانە ئەبینن کە زۆربەیان بەداخەوە مناڵانن کە ئەم هەموو ئاژەڵ و توندوتیژی و من خۆم دوێنێ ڤیدیۆیەکم بینیوە کە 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 سەگێک لە دووری دوو مەترەوە فیشەکی پێوە ئەنرێ و دە پانزە مناڵ لەو دەوروبەرە هەمووی سەیر ئەکەن ئەم سەگە بە خوێنەوە کۆڵانێک و دوان و سیان ڕائەکا و تا لە ئاخیرا جا بەڕاستی ئەمە. تا ئێستا ئەم چارەسەرانە کە وەکو من ناوم ناون بەناو چارەسەر و بەڕاستی جۆرێک لە جۆرەکان فریودانی خەڵکیان تایە چونکە ئەمانە چارەسەر نین تکایە با خەڵک ئەمە زۆر بە باشی بزانێ ئەی کەواتە چارەسەر با بڵێین چۆن پرۆسەی گرتن نەزۆکردن گەڕانەوە چارەسەرە ئەگەر بێت و لایەنە پەیوەندیدارە حکومیە دەست ڕۆیشتووەکان چونکە ڕێکخراوەکان بەڕاستی تاکباڵن و ناتوانن لەسەر ئاستێکی گەورە ئەمە جێبەجێکەن ئەگەر ئەوان بێنە پێشەوە و لە ماوەیەکی کەمدا ژمارەیەکی زۆر سەگ نەشتەرگەریان بۆ بکرێ بەڵێ بەڵێ چارەسەرە و لە ماوەی ساڵێک دوان سیانا دەرئەکەوێ کە بەڵێ ژمارەی سەگ لە کوچە و کۆڵانەکانا کەمی کردووە ئەوانەشی کە ماونەتەوە ئەو سەگانەن کە ڤاکسینیان بۆ کراوە و کە زیادیش ناکەن.